سڵاوتان لێبێت لە گەڕەکی خەلیفاوام لە شاری سلێمانی دوای ئەوەی لە ماوەی ڕابردوودا جێگری پارێزگای سلێمانی سەردانی ناوچەکەی کرد و دوای دڵنیابوونەوەی لە مەترسی ڕووخانی پردەکە بەهۆی بارانبارینی ئەمساڵ و بەرزبوونەوەی ئاستی ئاوی ناوچەکەوە بەشێکی زۆر لە دانیشتووانی سەر چەمەکەی گواستەوە بۆ هەندێک لەو ماڵانەی کە خانوو بەکرێ دەدەن و بۆ ئەوەی کە لە مەترسی داڕوخانی چەمەکە و پردەکەش پارێزراو بن لە ئێستادا ئەمڕۆ بەداخەوە ئەو مەترسیە هاتە دی و ڕوویدا کە ئەویش داڕوخان و داکەوتنی و ئاوبردنی بەشێک لە پردی خەلیفاوایە لە ناوچەی سلێمانی کە بەو هۆیەوە گەڕەکەکە و ناوچەکەی کردووە بە دوو بەشەوە وەکو دەبینن بەربەست کراوە هەر ئۆتۆمبیلێک یاخود هەر هاوڵاتیەک بیەوێ هاتوچۆ بکە ناتوانێت لە ماوەی ڕابردوودا هاتوچۆکردنی ئۆتۆمبیل تا ڕادەیەکی زۆر قورس بوو بوو تا ئاستی ڕاوەستان بەڵام ئێستا هاتوچۆکردنی قوتابیان و هاوڵاتیانیش بە یەکجاری وەستا گەر تێبینی بکەن لە بەشی ئەو دیو قوتابی هەیە کە بچێ بۆ دەوام ناتوانێت لەم دیویش قوتابی هەیە کە بێ بڕاتەوە بۆ ماڵ ئەویش ناتوانێت بژمارەیەکی دیکە لە قوتابی دیکە بە هەمان شێوە گرفتیان بۆ دروست بووە ئەمەش بە دڵنیاییەوە بۆتە ئاستەنگێکی گەورە لە بەردەم دانیشتوانی گەڕەکەکەدا ئەمە لە کاتێکدا لە ماوەی ڕابردوودا داوایەکی زۆر کرا بۆ ئەوەی ئاوەڕۆی سندوقی بۆ ناوچەکە بکرێت و و لە هەمان کاتیشدا پردەکە نۆژەن بکرێتەوە ئاستی پردەکەش لە ڕووی چەمەکەوە بەرز بکرێتەوە بەڵام بەداخەوە هیچ ئەو هەوڵانە نەبووە کردار و لایەنی جێبەجێکاریش کە ئێمە پێشتر بەدواداچوونمان کرد و بەهۆی هەندێک گرفتەوە باسی لەوە کرد کە ناتوانێت لە کاتی دیاریکراودا پرۆژەکە تەواو بکا وەکو دەبینن ئەوەش خانمێکی دیکەیە کە سڵاوتان لێبێت دانیشتووی خەلیفاوان دانیشتووی خەلیفاوان یە دیارە ئەوش بە هەمان شێوە کاتێک هاتووە سڵاو برام باشن ڕاستەوخۆ لەگەڵتاین بێمان خۆشە باسێکمان لەم گرفتە بۆ کە دانیشتووی ئێرەن تا چەند ئەمە بۆتە گرفتێکی جدی ئەوەتا ئەو خانمانە ئەو قوتابیانە تەنانەت مەترسی هەیە خوانەخواستە ئەو قوتابیە بکەوێتە ناو چەمەکەوە. وەڵایی هەرچی شوکارێ بەڕاستی لێرە وەستاوە ئەم بەر و ئەو بەر هەسە شەق و غەربی جیا کردۆتەوە لە یەک بۆتە دوو وڵات. بۆتە دوو وڵات ئێستا ئەو ماڵانەی لەو بەرن مناڵەکان لەو بەرن بێتە مناڵ چۆن پەڕێتەوە لەوە وەنیە یا ئەبێ بڕا حەولە عالەمەکە پێ شەش کیلۆمەتر بڕێ ئینجا لەو لاوە بێتەوە. باشە ئەمە لە ماوەی ڕابردوو ئێوە هەوڵێکی زۆرتان دا بۆ ئەم گرفتە چارەسەر بکرێ ینی هەم ئاوڕێ سندوقی بکرێ هەم پردەکەش کەچی جێبەجێ نەکرا. وەڵاهی بڵێم چی نازانم یانی بەڕاستی کوێرە دێی وا هەیە سێرەکەی سێ ماڵ چوار ماڵی تایە زۆر خەدەماتی لێرە زیاترە ئێرە سەرو هەزار ماڵی تایە ئەم هەموو خەڵکی بەسەرەوەی بەڕاستی بێ لە خەڵکی ئێرەش مەسەڵەن سایر ناوشایکی زۆر بەسەرە و سیارانی کە لە قۆڵی چوارچراوە یان بەرەو بەکرە جۆچن ئەمی زۆر زەخت لەسەر ئەمەیە بەڵام ئیتر ئەبوایە پێشتر حسابی بۆ بکرایە بۆ ئەمە نەگەشتایەتان باران و قوڕ و لیتەیە دەست خۆش چاومان بەهیوای سەلامەتی سڵاو کوڕەکان باشن لە پۆلی چەندن وەڵا لە شەش ئەی تۆ منیش شەش تۆش هەردووکتان لە پۆلی شەشن ئەتانێ بڕۆنەوە بۆ ماڵ نا وەڵا هەر هاتی سێری بکەین هاتن سێری بکەن ئەتوانن بەوێ هات چۆ بکەن یان قورسە وەڵای قورسە دوو کەر بووە دوو کەس بووە وایە؟ ئاگاتان لە خۆتان بێ ئەگەر هاوڕێکانیشان ویستیان بپەڕنەوە نەیەڵن باشە چونکە مەترسی لەسەرە وەکو دەبینن هەر ئۆتۆمبیلەکەیەت بێ بە ناوچەکەدا بە پردەکەدا گوزەر بکە ڕاستەوخۆ دەگەڕێتەوە چونکە هەواڵەکە تازە ئێمە پەیوەندیمان پێوە کرا بە کەناڵی پەیامەوە کە ئەو مەترسیانەی کە پێشتر پەیام بەرنامەشی لەسەر کرد و هەواڵ و ڕاپۆرتیشی لەسەر کرد لەوەی کە هۆشداری بۆ لایەنە پەیوەندیدارەکان، بەڵام سەرڕای ئەوەی کە پەیامەکەمان گەیاندە جێگری پارێزگاری سلێمانی و بەرپرسانی ئیداریشا بەڵام بەداخەوە بە هەند وەرنەگیرا وەکو دەبین ژێری بۆشە زۆر باشە ئاگادار کرێنەوە ژێری ئەم پردە بۆشە لەبەرەوە مەترسی ئەوە هەیە کە بە یەکجاری دابڕمێت و و بە هیچ شێوەیەک ئەو کەمە هەوڵەی کە ئەدرێ لەلایەن بەشێک لە هاوڵاتیانی گەڕەکەکەوە بۆ تێپەڕبوون بە بردەکە بە شێوەی پیادەڕەوی ئەوەش نەمێنێ چۆن؟ تازە تازە دروست کراوە باس لەوە کاڵە پێشتریش ئەمە جۆر لە جۆرەکان نۆژەنکردنەوەی بۆ کراوە بەڵام دیارە ڕاستەوخۆ ئەو بەشە داچووە ئەویش بەهۆیەوەی ئاستی ئاوەکە بەشێکی بەرز بۆتەوە سڵاو لێبێت پێمان خۆشە بە کورتی قسەیەکمان بۆ بکەی ڕاستەوخۆ لە پەیامەوە جەناب وەکو دانیشتوویەکی گەڕەکەکە پێمان خۆشە هەندێ مەعلوماتمان پێ بەی کە لەوەی کە ئەمە تا چەند گرفتی بۆ دانیشتوانی ناوچەکە دروستەکە بەس ئاگات لە خۆت بێ بۆ ئەوەی تووشی خوانەخواستە ڕووداوی نەخوازراو نەبیت. هۆش باش وەڵاهی وەک خۆتان وەزعەکە بینن ئاوهایە پردەکە ڕووخاوە ما هەفتەی ڕابردوو لە بارانی ڕابردوو شەهر ئاوا خراپ بوو بە حساب چاکیان بەس کردەوە ئێستا خراپتر بووە. خراپتر بووە و ئێستا بە کەڵکی پەڕینەوە و هاتوچۆی سەیارەش نەماوە ئەم ناوچەیە نازانم ئەم چەمە ماوەیەکی زۆرە بجۆی بۆ دەرچوو بە حسابە بایە تەواو کرایە بەڵام. کۆمەڵێک خەڵک هەیە بەرژەوەندیان لەوایە کە ئاوها بمێنێتەوە هەنێ جار ساڵ بە ساڵ وەکو دیعایەتی ئینتیخاب و هەڵبژاردن ئەم شتانە بەکاریێنن لە بەرژەوەندی خۆیان تێن تۆزێک ئیشی تیاکەن وەک ئەو شوێنەی کە ئەیبینن بۆ خۆتان ئەگەر کامێرەکە پیشانی بە هاتن دە ڕۆژێک پێش ئێستا هەنێ چیمەنتۆ و شتانیان تیا کرد و کە ئینتیخاباتەکە تەواو بووی تر لێیان نەپرسیەوە ئەمەش وەزعەکەی بە بەرچاوی خۆتانەوە بینەرانیش بە خۆیان ئەیبینن چۆنە. ئیتر نازانم بەڕاستی چیتان باس کرد. بەڕاستی پێم وایە کاتی ئەوەشە لەم ناوچەیە لەم گەڕەکەش بێ قوتابخانە ڕابگیرێ بۆ ئەوەی خوانەخواستە قوتابیە نەکەوێتە ناو ماوە. زۆر ڕاستە ئەوە بەڕاستی کۆمەڵێک مناڵ قوتابی ڕۆژانە بەم شوێنە ئەپەڕنەوە واتە یەکێکیان وەک نمونە بەرچاومان ئێستا شوێنێکی خەتەرە هەر نەک بۆ ئەوەی کە بڵێن مناڵ بۆ هەموو کەسێک ئەوەی من خێزانم هاتیشی ئەو دوکانانەی هەبوو نەیتوانی پەڕێتەوە گەڕایەوە خۆم بە ناچاری هاتم خۆم ئیشەکان بکەم وتم بەشکم تەوام پەڕمەوە. ڕاستە فەرموو خوای گەورە سەلامەتت کا و فەرموو با لە زیاتر لە ئیشەکان ڕانەکەن و بە هیوای سەلامەتی ئەمەی کە گوێبیستی بوون وتە و قسەی دانیشتوانی گەڕەکی خەلیفاوە بوو لەسەر ڕووخان و داڕمانی پردەکەیان کە داواکارن بە زووترین گرفتەکەیان بۆ چارەسەر بکرێ و ئاوەڕۆی سندوقی لە گەڕەکەکەیان جێبەجێ بکرێت لە کاتێکدا چەند سەد مەترێک ئەم گەڕەکە لە بینای پارێزگاری سلێمانیەوە دوورە و دەڵێن عەیبەیە نەنگییە بۆ دەسەڵاتدارانی ئیداری شار کە چەند سەد مەترێ لە دووری خۆیانەوە گەڕەکێک ئاستی خزمەتگوزارییەکەی لەم دۆخە خراپ و لاوازە بێت.